باوتان لێبێت ئەم کاتتان باش لە ڕاستیدا ئەم دۆکیۆمێنتاریە لەسەر شاژنە ئەنجوم ڕەحیم عەزیز شاژنی ئۆزی شوان و هەمەوەند و چەمچەماڵ و ناوچەکەیە لە ڕاستیدا کاسێتەکە 3 کاتژمێرە ئی ساڵی 2005 کە باسی هەندێک لایەنی ژیانی ئەو شێرە ژناکە بۆیە پێم باش بوو یا پێم خۆش بوو یەکێک لەو بۆنانەی کە لە ماڵی ئەودا بەڕێوە چووە چ بە هۆکاری جەژن بوو بێ یاخود بە هۆکاری کۆمەڵایەتی بوو بێ یاخود بە هۆکاری هاتنەوەی عەدنانی کوڕی لە دەروی وڵات بوو بێ هەمیشە ئەم ژنە وەکو پیاو وەکو کەسایەتیەکی گەورە ویستوێتی خاوەنی ماڵ و دیوەخان و کۆکەرەوەی هەمووان بێ چ کوڕەزاکانی و چ کچەزاکانی و دواتریش خزم و کەسوکارەکانی چ لە هۆزی شوان چ لە هۆزی هەمەوەند واروها ئەوانیشی کە خەڵکی ناوچەی چەمچەماڵ و دەوروبەر بوون. شاژنە ئەنجوم ڕەحیم هەمیشە هیچ بۆنێک نەیهێشتووە ئاسانی بەسەریدا تێبپەڕێت بەڵکو بە بەردەوامی تەواوی خزم و کەسوکارەکانی و تەواوی ناسیا و خۆشەویستەکانی کۆ کردوێتەوە لە ماڵەکەی خۆی بەسەری کردوونەتەوە یا بۆ نمونە خزمەتی کردوون و بە بەردەوامی توانیوێتی لایەنی خێر و خۆشەویستی بێت و سێبەرێکی گەورە بوو بەسەر هەموو ئەو کەسانی کە دەیان ناسی و هەمیشە دەست و زمان و ئەتوانین بڵێن دەرونێکی پاک و جوانی هەبوو بۆ ئەوەی بتوانێ تەواوی خزم و کەسوکارەکەی لە دەوری خۆی کۆ بکاتەوە بەردەوام ماڵێکی جوانی هەبوو و ماڵێکی پوختەی هەبوو و بەردەوام خزم و ئامۆزا و کەسوکاری مناڵەکانیشی لە هەر بۆنەیە کە پەیوەست بواە یا بە هەر قۆناغێک لە قۆناغەکانی ژیانی مناڵەکانیەوە بە دەرفەتی دەزانی لەو ڕۆژەدا نان دروست بکات و جیاوازی لە نێوان نە منداڵ و نە گەورەدا نەدەکرد بەڵکو ئەوەی بۆ ئەو مانای هەبوو ڕێزگرتن بوو لە تاک بە تاکی گەورە و بچووکی ئامادەبووی نێو ماڵەکەی و دەرەوەی ماڵەکەیشی بۆیە ئەم ژنە کە ماوەیە کە دوچار ماڵ ئاوایی لێکردین هەموو ژیانی پڕبوو لە حیکمەت پڕبوو لە خۆشەویستی و پڕبوو لە قسەی جوان و پڕبوو لە دادپەروەری واروها پڕبوو لە پێکەوە ژیان و توانی بووی دوو هۆزی گەورە چ شوان و چ هەمەوەن پێکەوە ببەستێتەوە توانی بووی دوایەوەی کە هاوسەرەکەی لە تەمەنێکی لاوی لە دەسەیات ینی ببێ بە باوکی مناڵەکانی وەروە هەمیشە کەسایەتی و حزورێکی گەورە بووە لە هەر بۆنەیەک چ خۆش و چ ناخۆش بوو بێ ڕۆڵی تێدا بینیوە بۆی بۆنەکە بە خۆشەویستی و بە برایەتی و بە گەورەی بشکێتەوە کۆتایی بێت بۆیە شاژنە ئەنجوم ڕەحیم هەتاوەکو باسی قۆناغەکانی ژیانی بکەی هەتاوەکو لە وتەکانی بڕوانی هەستەکەی لە نێو کوردەواریدا کەم ئافرەت بوون واس لە ژنێتی خۆیان بێنن وەکو پیا و مامەڵە بکەن وەکو پیا خۆی و خانەوادەکەی و خزمەکانی بخاتە خزمەتی خۆشەویستی و پێکەوە ژیانەوە ڕێزی هەوراسکاوە قوبوڵکەن و خواتان لەگەڵ و هیوادارم ئەم ڤیدیۆیەتان بەدڵ بێت.